ناوەکان و بزانە ئەو بەندە کووە. سوێندم بەخوای تەحالە و بە کەلامی قورحانی، سوێندم بەخوای تەحالە و بە کەلامی قورحانی، ئەمن بەندە چی دەڵێم بە درێژی و بەپانی، لەو ژیانەی بێزارم هەتاکو سەر ئێسقانی، تەواو سەرم سوڕمایە لە دەست هەندێک ئینسانی، بوویتە ئیشی ڕۆژانەی درۆ لەگەڵ بوختانی، لە دووی ئەفعالی قۆڕە لەگەڵ هاوڕێیەکانی، حیساب بۆ هیچ کەس ناکەن دەژین بە پول خۆڕیانی، حیساب بۆ هیچ کەس ناکەن دەژین بە پول خۆڕیانی، هەندێک دایم سەرخۆشن دەخۆن بە جلیکانی، بێهاگا و سەرخۆش دەبن هەڕاز دەبنە بەتانی، هەندەکیش کۆتر بازن هەندەکیش کۆتر بازن کەتینە لە سەربانی، دوو مانگ جارێک دەگیرێن لەسەر قەزیەی دەرمانی، جێ بگرە چاوی چاوم جێم لێ بگرە بە جوانی، ئەوانەی ئەنگۆ دەیکەن حالەم هەمووی دەتوانی، دەرقەزیا ئەو شتانە بێ سەد سوێندم بە ڕەحمانی، دەبی بە ماتۆڕەکی ماتۆڕەکی ئێرانی، بەبێ لای تو عیشارەت بیهاژۆم فولۆتیانی، تەنزیلەکی تێبێخم ئاخیر سەوتی گۆرانی، خارە فەرهادی پێکەم لەگەر نووری گەرمیانی، خارە فەرهادی پێکەم لەگەر نووری گەرمیانی، بە گۆرانی فەرهادی سەرخۆش بم بە هەستانی، دەبی پێشی برندکەم کەس ئەوهای لێ نەزانی، دەست و پلم بکوتم پول ئەفعالی دۆمانی، بەڵام بەخوای پێم عەیبە خدا بەخۆی دەیزانی، کاکە سەرکار جێ لێم بێ جێب دەبەند و گۆرانی، سەرکاری بەلاشاوەی هەر دەڵێ شاروخانی، ئەوەش ئەحمەد خۆشناوە پیاوی ناو دیوەخانی، دۆستم وەستا توانایە حەمەی ببتە حەیرانی. من دڵتەنگ و غەمبارم هەتۆ لە کەیف و شادی، گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەرادی، ماشەڵای مەکەری بازی شاجوانەکەی ئازادی، سەد خۆزگەم بەو ڕۆژانەی هەتم ناچێ لە یادی، دەستم لە ناو دەستت بوو دەستچووینە لای خازادی، پاش 3 ساڵ خۆشەویستی بۆ لێم کەوتیە ئینادی، ئاماز یاخی تۆی نەبی هیچ شتێ نادادادی، وەرە دەستم دەستۆکە ژیان دەڕوامی عادی، لەسەر سیغت دەخەوم وەک دۆشەک و لبادی، ئاماز یاخی تۆی نەبێ هەت ناکا بای مرادی، مادەم دوورم لێ دەگری نیشتەی لە مەعینادی، سوندم خواردە سوار نابم لە بیەمی گەڕادی، سیدی فەڕەی لێ نادەم لە کوران و ئازادی، تا ئاماز یاخی مامێ دەونادا لە مەوادی، عاشا لە سۆمەدرین و لە سیمە و تڕامادی، تۆ بەی لە هەمیان دەکەم مەی و مەیخانە و نادی، وعدێکە و بەخۆمدایە دێمەوە سەر بیلادی، چێ خێر و خۆشی دیوە لە ژیانی معتادی، شادی ئەحمەد خۆشناویە لێ پیرۆز بێ ساڵیادی، سەرکاری بەلاشاوەی ئەتۆم ناچێ لە یادی، بۆ کاکا ڕووسی فۆڕیا دەیڵم هێواش و هادی، هەر پایەدار بێ ڕامان خودای بێ لە فریادی، ئەحمەد چاوشین لێرەیە ئەتۆم ناچێ لە یادی، بۆ شاو سەروەرانی دەیڵم هێواش و هادی، با پێم نەڵێ عینادی. ئەروەیە من بەندێکی دەڵێم بەس لەبەر جەماحەتی، بە جوانی دێمە خوارێ نایڵێم بە شەتی و پەتی، هەر بەندەکی من بیڵێم گیر دەکەم لە نۆهەتی، با زۆری لەسەر نەڕۆم بیڵێم بە کورتی و پەتی، زۆر جاران بەخۆم دەڵێم حەمە گەلێ نەگبەتی، هەر هەموو ژیانی خۆت بردە سەر بە سەقەتی، خەڵک بەرەو پێش دەڕوا ئەتوش هەر بە پاشکەتی، حەیب لەگەڵ هەندێک کەس من کردم ڕەفاقەتی، ئێستا کە بەخۆم دەڵێم تا بن پیلان خەرەتی، هەوەی دەیگۆ براتم زەڕەگ نەبوو سفەتی، بەڵام لەو ڕۆ بەدواوە دەست پێ بکەم بە تایبەتی، دەبی بە بی ئێمەچی زام ڕەش بە عەزمە و قەتی، لەو هەولێرەی بگەڕێم لەسەر شێستی و لە سەتی، چێهان بە چە توحفەیە چێهان زۆرە ڕەغبەتی، لە تەنیشت خۆمی سوارکەم بەوە نەوشەی هەڵمەتی، خۆم سەرخۆشکەم لە دیاری بچێشم دوو پاکەتی، خۆ ئەگەر مەقسەدم بێ خراپ دەدەم ئەزیەتی، هەندێک کەس دۆوەی باشە بشێنی کەڕامەتی، بۆ خوایە گەورەی نەبێ بە کەسم نییە منەتی، بەڵام خۆ حەمە بەندۆ دەترسێ لە شەخسیەتی، تا بوومە گۆرانی بێش زۆرم بینی زەحمەتی، ئەوەش ئەحمەد خۆشناوە ئەلحەقی ئەلحەقی بلیمەتی، حەمە جوانت بۆ دەڵێ لەو شارەی بە دەرکەتی، سەرکاری بەلاشاوەی دەتناسم بە غیرەتی. جوانە چاوی شانازی بۆچی پێم نابی ڕازی، بابانی بابت وێران لۆها بەیشتۆ نازی هەر کاتێ دەلدوێنم وا ڕووگرژ و ناسازی هەر کەس لەو سەیاری بی عەسڵ دەبێ مرازی سندم خواردێ دەیهینم بە شەرعی مەلا و قازی لە داوی عشقی ئەو کچەی بەندە نابێ دەربازی تازە کراسم بۆ کڕیوە لای دوکانی بەزازی لە دووری ئەو کچەی پیر بووم دەلەرزم وەک هەزازی بۆ دەڵێی دەنگم نایێ بسریکێنم وەک بازی هەزار بەندت بۆ زوت کەم لەسەر پەنجا ئاوازی لە سێگا و لە بەیات و لە عەجەم و عیزازی سو ساڵ یادی ئەحمەدیا لێی دە بە زەڕب و سازی سەرکاری بەلاشاوەی بژی بە سەرفرازی بەندەی وەستا توانایمە نەیبینم بە بێنازی لەگەڵ سمەی دڕکاوەی دەیڵێم بە بێ جیاوازی لەگەڵ ڕێ بۆ ماتۆڕی بژی بە سەرفرازی شادی عەمەسی فۆڕیا لە بستی هەڵۆ بازی شادی عەمەسی فۆڕیا هەرچی دڵت دەخوازی زانیار بەل نەشەی لێدا ئەو شۆلەی دە بەشازی وەک وەنەوشەی هەڵمەتی هەر لێ دەدەن فەقازی هەر لێ دەدەن فەقازی. ئەروەی هەمن بەندێکی ناڵێم ئەگەر نەیبێتن واتە هەمن بەندێکی ناڵێم ئەگەر نەیبێتن واتە هەر بەندێکی من دەیڵێم هەر دەڵێی بەسەر هاتە بە زوانی دێمە خوارێ بەندم بە کەلیماتە بەند و گۆرانیەکانم هەر هەمووی تەعلیماتە ئەوە حەمە بەندۆیە لە بەند گۆتنێ قەپاتە ئەو بەندەش بۆ ئەو کەسەی بەس لە دووی مەسلحاتە هەندێ کەس بە درۆیان برا و پشت و پەناتە تا هەبوون بی لە گەرتە بە شەو و ڕۆژ لەلاتە گەر نەبوون بی نەدمینێ هیچ کەس نایێ بەلاتە جێ بگرە برای بەڕێز ئەو بەندەم بۆت خەڵاتە دەزانم فعلت کووە شوغلت بەس قەشمەریاتە لە خۆم باشتر دەتناسم شارەزای لە توبیاتە تازە 20 جاران گیرای لەسەر قەزیەی لەواتە ئێستا خۆت کردتە مەلا هە بەو قات و ڕیباتە ئێستا خۆت کردتە مەلا هە بەو قات و ڕیباتە یەکێک نەزانی دەرێ گەلێک بە شەخسیاتە با زۆری لەسەر نڕۆم ئەو شتانە کارەساتە گەر زۆری لەسەر بڕۆم ئەو بەندەم یەک سەعاتە کاک شاهۆی سەروەرانی حەمە بەندۆ براتە ئەوەش ئەحمەد خۆشناوە لە هەموو شتێ قەفاتە حەمە جوان و بۆ دەڵێ لەو کات و لەو ساتە. لە عومری منداڵیەوە عەشقی باڵای نێرگزم ئەگەر ڕۆژێ نەیبینم مات و غەمبار و کزم بۆ داخوازیم هەناردن چیم هەبوو دۆست و خزم بابی ئەو کچەی نەدامێ تا دەمرم لێی عادزم بوختانیان بۆ ئاڵەبەستام کەسانی نەفس نزم ئەو کچە خۆی نیشان نادا وا دەزانی دەیدزم ئاخر من نە پۆڵات و نە ئەزەل و ڕاوزم نە ڕامبۆم نە ڤاندام من نە ئەڕنۆتی مزم ڕاستە گۆرانیان دەڵێم بەڵام بە دڵ عادزم خۆ نە ئیبراهیم تورکی و من نە مەعسوم قرمزم من نە سمایلی سەردەشتی و نە سەید برایمی سەقزم بەعزێ کەس پێیان وایە سەرسەری و ئەدەب سزم کوا وەک منداڵی خەڵکی عەشقی تا هۆلک ززم شادی ئەحمەد خۆشناوی هەم برایە هەم خزم پایەدار بێ کاک هاڕون قەت ناڵێم لێ عاجزم سوور تەگمەندی ڕامانیا بۆ دەڵێی مات و کزم شادی ڕامان ئێز ئاڕگام بۆ دەڵێی مات و کزم. ڕەفیقان گوێم بۆ بگرن ئەمن دەیڵێم بەندەچی بەو بەندەی دێمە خوارێ لەسەر بەعزە خەڵکەچی هەندەک گەنجی دەناسم بە خۆی و برادەرەچی دەستنە پێش مەکتەبی کچان ڕۆژێ بە سەیارەچی بەس کچان پێی ڕازی بی لۆی دەفرۆشی کلیەچی خۆی سوک و ڕیسوا دەکا فەقەت لە بۆ ماچەچی سناپەکەی وەردەگری کابرا لە بۆ هەفتەچی داوای مەوعیدی دەکا لۆ دەرێ لۆ پیاسەچی کچە دەرێ ڕاوەستا باوەگرم مەجالەچی کچە کوڕەی دەبینی بە شڕابی ئێمەچی کچەش پێی ڕازی نابێ دەرێ چ بە شەرەچی جێ بگرە برای بەڕێز گوێم بۆ بگرە هەندەچی چیشت لەو وەزعەیدایە بڕۆ بینە ژنەچی لە گەرمامە سەیدی حاڵی بکەم بە بەندەچی ئەوەش هەڵمەت مەنتکە مەعروفە لەلای خەڵکی حەمە جوانی بۆ دەڵێ وا بۆی دەڵێ وا بۆی دەڵێ هەندەچی یەڵا یەڵا. ژیان خۆشی نەدامێ بێجگە لە غەم و کەسەر هەموو ڕۆژێ هەر گریان ڕۆژێ لە ژیان بەختەوەر نازانم لە دەست خەڵکی بڕۆم ڕووکەمە چێنەر لە ماڵی خۆم دانیشتوم بەبێ ئاگا و بێ خەبەر لەسەر هیچ و خۆڕای لێم دەدەن تانە و تەشەر ئەو خەڵکە چیان دەوێ لای منێکی قەلەندەر بۆ وا لێم بوون بە ئاگر خزم و کەس و دەوروبەر خەریکە ئاه و ناڵم بگاتە ڕۆژی مەحشەر دەزانم ئەوها بڕوا حاڵم دەکەوتە خەتەر یانە زیندانی دەکرێم وەک یوسفی پێغەمبەر. یان بەناحەق دەکوژرێم بۆچی حەزرەتی حەیدەر وەچی محەممەد ڕەزا شای دەبا بکرێم دەربەدەر لە ئاسمانی ئازادی وەک بەعزی دەگرم لەنگەر دەندەم لە شەقەی باڵ لە هەولێرێ دەچمە دەر زانیار بەر نەشەی لێدا بەو بەندانە دەچمە سەر حەرفە قازی لێ دەدەم وەک C4 و Challenger شاری ئەحمەد خۆشناوی لە تۆ نابم بێ خەبەر بۆ ماڵێ عومەر ئاغای پایەدار بێ ئینشاڵڵا لە فەرمانیان ناچمە دەر کوڕی عومەر ئاغایە دانیشتووە بەرامبەر پایەدار بێ کاک سەرکار لە تۆ نابم بێ خەبەر ئەو دەستانەی باز دەکەم یاخوا بژی مام عومەر شادی وەستا توانایە ئاگای لێبێ پێغەمبەر لەگەڵ سمەی دڕکاوەی بەو بەندانە دەچمە سەر پایەدار بێ کاک ڕێبۆ دەیڵێم کورت و موختەسەر ئاگای لە حەمەی بێتن خالقی گەورە واگەبەر بۆ سەرۆی بەلاشاوەی ناوەکەم دەخەمە سەر ناوەکەی دەخەمە سەر ئیشاڵڵا ئازاد دەبێ هاوارە یا پێغەمبەر ئیشاڵڵا ئازاد دەبێ خاتری حەزرەتی حەیدەر. ئەرۆی جەماعەت جێ ڕابگرن جێم لێ بگرن بە گشتی نیوەی گەنجی ئێستاکە مەرغوب نییە ڕەوشتی سەیارەچی لە بنە جام ڕەشە پێش و پشتی بەخوای زۆر باش دەزانم بەس دە دووی گرزەی پشتی بە سەیارەی دەستە دووی دایدەنێ لە تەنیشتی دەمانچەکی تورکیەکان دەبەستی لەبەر پشتی دەچن خۆیان جەو دەکەن لە هاقارێ و لە دەشتی هەندەک کەسی دەناسم هەر ئەوها بۆ سروشتی هەتا بەخۆی ڕادەگا ئەوها بۆ 70 پشتی سەرکاری بەلاشاوەی دەیڵێم وەکی سەردەشتی لەبەر ئەحمەد خۆشناوی زانۆ لێی دە بەگشتی کاک شاهۆی سەروەرانی تۆ بۆ من ماڵ و پشتی کاک شاهۆی سەروەرانی تۆ بۆ من پەنا و پشتی ئەوە جوانی بۆ دەڵێم فەقەت دەیڵێم بەگشتی فەقەت دەیڵێم بەگشتی. عاشا دڵداری ناکەم لە پاش چاوی شیلانێ بە پێش دەرکەیان ناچوو دوونێ وەختی نێوڕانێ توش هاتم بە چاوجوانێ لە ناوەندی کۆڵانێ خۆ گەردەنی دنە دەدیت لەبەر مۆری و مەرجانێ کراسێکی لەبەردا بوو عەینەن پەلکی ڕیحانێ چاکی و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ بۆ نایە ژوانێ شەوێ لۆی چوومە ژوانێ تەڕ بووم لەبەر بارانێ خۆم ماوێشتا عەسارێ دەکتم بە کەس نەزانێ جوانێ دەستی ڕاکێشام هەستای چووینە دیوانێ دەیگۆ وەرە ئامێزم شاردە شەوی زستانێ دەستت بێخەنێ و دەستم سەر لەسەر سینگم دانێ لە تەنیشت یەک ڕاکشای هەتا مەلای سبیانێ نەوێرام توندی ماسکەم دەست دەکا بە گریانێ شاری ئەحمەد خۆشناویە بە سوورەتی قورعانێ ئاگای لە سەرکاری بێ خودای عەرز و ئاسمانێ هاڕ و C4 لێرەیە نەڵێ جوانی دانانێ پایەدار بێ کاک ڕامان بەندە بەندی بۆ دانێ لەگەڵ ئەحمەد چاوشینی با نەڵێن لێم نەڕوانێ بۆ شاهۆ سەروەرانی ئاغای من ئەوەتانێ سەرکاری بەلاشاوەی بە سوورەتی قورعانێ وەکی ئەمن بزانم 7 ساڵ دەچێ زیندانێ 7 ساڵ دەچێ زیندانێ. دەردە لە من مەلەک دەردە لە من مەلەکە چەند لەنجەی دەکات دار و لەنجەی ئەو یارە پیاوی دێوانە دەکا وەگەر یارم دەبینم شنەی باگەمەی دەکا ئەو ڕۆکە مامە سەید گەمەی بە بەندان دەکا خۆی دەبا و خۆی دەهینی هەر جوابە مەڕێ دەکا سەرکاری بەلاشاوەی دوایەک لێم لێ مەکە ئەوەش مامە سەیدە حەمە جواب بڕێ دەکا ئەوەش مامە سەیدە حەمە جواب بڕێ دەکا حوکمەکەی مام سەرکاری 5 سار و مانگەکە. لەبەر ئەو بەژنەی دەمرم هێچ و کەم بۆتە سوالە لەبەر سەر کۆڵمەی دەمرم غەملی وەکو چەقالە بەینێکە لێم ناپرسێ پێم وایە مێهمالە زنوبی لەسەر ژێڕم لەگەڵ مرچی شیمالە تەلەفۆنی بۆ دەکەم بۆم نانێرە ڕیسالە دەیکەمە فینای نازی ئازادی و عەی عەدالە شاری ئەحمەد خۆشناوی با پێم نەڵێ ئەهمالە ئاگای لە سەرکاری بێ 100 جار خودای تەعالە مادەکەی هێندە قورسە شمول ناکا کەفالە شمول ناکا کەفالە. ئەو شەو بڕاتە مەزانە. دێوانە و ڕەنج ڕۆمە دەردن لە من یارەکەم ئەگەر یە تۆ لێم دووربی زۆر دەبێ هازارەکەم دەناڵێنم غەریبم بۆ باڵت هاوارەکەم پایەدار بێتن سەرکار بەندە چی بەڕێ دەکەم هەر بژی مامە سید جێ لە من بێت چاوەکەم پایەدار بێ مام سید بەندە چی بەڕێ دەکەم سەرکار برای بەندۆیە خۆم کەفالەتی دەکەم. کوڵمەی دۆشا و ماسی خەوسی ئەبرۆی وەک داسی شەهێنی ئاجێلاسی چەند لە جوانە لیباسی دەڕواوە چی ڕیاسی بۆ خۆی لێگۆڕایە ئەو ساڵیچ کەس ناناسی فیز و هەوای بۆسیە بە یەک تاقە کراسی شادی عەمە بەندۆیە تەشەکول و سوپاسی چێ کەفالەی تو بکە زانی مەردێکی خاسی سێ بە سێم تەڵاق کەوێ پارتی هەڵتان دەواسی لێرە پایانەی بێنە و ئیدی دێمە خلاسی ئیدی دێمە خلاسی. زانۆ سەداگەر سەرکار دەرە بڕۆ سێ دەقیقە کە مامۆستای دری سەرکاری وەشتێنە دووچار. باوەشت هێلانەیە بیگەمێ مەردانەیە خۆدا بۆ خۆی دەزانێ جوانی سەقز و بانەیە پایەدار بێتن عەمە دانیشتێ لەو شانەیە سەرکاری بەلاشاوەی قەت ناڵێم بێگانەیە سێ بە سێم تەڵاق کەوێ عەزی لەو بەزمانەیە عەزی لەو بەزمانەیە. دەردێ لە ماڵم جوانێ شازوانەکە لای خانێ دەردێ لە ماڵم جوانێ شازوانەکە لای خانێ لەبەرەو مەمکەی دەمرم من پێی دەکەم جۆلانێ ئەو ڕۆکە مامە سەید زۆر باشم لێ دەڕوانێ سەرکاری بەلاشاوەی بەسی جزوەی قورحانێ ساحێبی ئەو بەزمەی بی دەیبینم لە زیندانێ. دوای دەردەکەم ڕاوی چاوری دەڵی کەباوی مەستی دەڵی شەراوی مەخمەری قەت کۆن ناوی سەد ساڵی لەگەڵی داوی سەد ساڵ خۆت چای بپشێ بێ بلبل بەهار ناوی چی بکەم دڵ گرتوویەتی بە کەستەوە لاناوی شادی ئەحمەد خۆشناوی بەسڵامەتێ زەناوی سەرکاری بەلاشاوی هەتا ماوە ئاغاوی مادەم سەرکار لێرەوی خت هەموو کەسری ناوی بەخوای دەستە زیندانێ و بە هیچ کەسیش بەرناوی بە هیچ کەسیش بەرناوی. ماشەڵا یارم جوانە ماشەڵا جوانایش لەبەرەو خاڵە دەمرم ئاگەر لێی نیشتووە مێش ماشەڵا یارم جوانە ئەو کوڵمانە دبێنە پێش هەمووی لە داخی تۆیە دەناڵێنم وەک دەروێش بێبەڵا بێ مام سەید هەلەو بەندەی دەچمە پێش تازە سەرکار پێی گوتم هەلەو بەندەی دەچمە پێش دەڵێ بەبێ مام سەیدی ناچم لە بۆ بەهەشتێش. یعنی دەبێتش لەگەری بچی. هەدوای دەردەکەم ڕابە سەوران دەڵێ کەبابە مەستان دەڵێ شەرابە منداڵە شەرمێ دەکا سارشێوەکەی لانابە ئەگەر حەولم پێ دەدا دەیهێنم بە ئەسعابە شانی ئەمە بەندۆیە چونکە عالی زەنابە سەرکاری بەلاشاوەی ئەوڕۆ بۆ خۆدا غابە ئەو شۆ دەستە لوبنانی بەدینم ئەمن نابە بەدینم ئەمن نابە. دێوانم دەناڵێنم دەردە لە ماڵم خڕێ لەبەرەو چاوەی دەمرم ڕەشە بە وێنەی ترێ ماشەڵا یارم جوانە شاجوانەکەی ئاکرێ سەرکاری بەلاشەوەی مەمنونم ژێڕاگرێ حەمە جوانت بۆ دەڵێ حەمە جوانت بۆ دەڵێ مام سەید بەندان برێ دووبارە مامە سەرکار مەمنونم جێڕاگرێ وەڵاهی حەمە دەیڵێ و مەمنونم جێڕاگرێ ساحێبی ئەو بەزمەبی سەرمان دەخاتە قوڕێ. ئەگەر نەمرم بمێنم ئاخری بەدەستت دێنم دەنگێ لە شیلانەکەی بۆ بەرهەیوانێ دێنم داوای گوارەی زێڕ دەکا ئاخر بۆی لەشوێ ئەبێنم دەستم ناڕوا بۆی بکڕم چۆن منداڵم بژێنم. نەبووی مای بە سەتە و دەست لەژێ خەڵکی دەرێ بێنم سەرکاری بەلاشاوی زۆر زۆری بەخێر دێنم شادی ئەحمەد خۆشناوە خۆمی لەبەردەمرێنم شادی ئەحمەد خۆشناوە خۆمی لەبەردەمرێنم خۆمی لەبەردەمرێنم دەڕۆم لەو شێ و هەردەی دادەنیشم ماندوێنن هەر کەس دڵسۆزی منە دووربینێکم بۆ بێنن دەڕوان بە نێو ئازادی پڕ پڕ لە چاو شەهێنن یارم لە نێو گوڵاندا گوڵ خۆی بۆ ڕادەژێنن بۆ سەکار و ئەحمەدیا بۆ مشاد بن بمێنن پارچی هاتووە و مێوانە تێک ڕایان بەخێر بێنن دووبارە بۆ سەرکاریا بۆ مشاد بن بمێنن لە ئاسایشی پارتی شایەتمانی پێدێنن شایەتمانی پێدێنن.